خەڵک پێویست ناکات بەردەوام بۆ کڕینی ئەشیا بڕاتە بازار و بڕاتەنە ئەو جەنجاڵی کە ئێستا هەیە لە بازارەکانمانە. ئێستا لەم ئەپلیکیشنە دەتوانیت هەرچی بتەوێت بەدەستی بێنیت بە نرخێکی هەرزانتر و چی هەشتا دەتوانیت بیفرۆشی بە نرخێکی دڵخوازی خۆت. ئەم ئەپلیکیشنە کۆمەڵە گەنجێک دروستیان کردووە وەکو بازاری مەزادی ئۆنلاین لە ئێستادا لارێمی کوردستان کارایە بە ناوی بێزبیت. جا من دەمێت قسە لەگەڵ کاک بێستون بکەم لەسەر بابەتە. کاک بێستون سڵاوت لێبێ، دەمێت پێم بڵێ چۆن بیرۆکەوەتان بۆ هات و بیرۆکەش تاوە چەند سەرکەوتووە لە ئێستادا؟ سڵاوتان لێبێ بەخێر بێن. ئێمە وەکو کۆمپانیای بێزبێت کە ئەپلیکیشنێکی تایبەتین بە مەزاد بیرمان لەوە کردەوە ئەو بۆشایی کە لە خەڵکە ببینەوە خەڵک پێویست ناکات بەردەوام بۆ کڕینی ئەشیا بڕاتە بازار و بڕاتەنە ئەو جەنجاڵی کە ئێستا هەیە لە بازارەکانمانە لە ماڵەکەی خۆیان ئەتوانێت بە شێوەیەکی ئاسان بە شێوەیەکی سادە ئەپلیکیشنەکەی ئێمە داوەزێنێت باشە ئەو کاڵای کە دڵخوازێتی داوای بکات. هەروەها لە هەمووی گرنگتر پۆینتێکی زۆر گرنگی شەریکە و کۆمپانیا ئەپلیکیشنەکەی ئێمە ئەوەیە کە ئەو کاڵای دەستیەکەوێت بە سعری خوار لە بازار. هۆکارەکە چی؟ هۆکارەکە ئێوە ئێمە ئەو کاڵانەی کە ئیفرۆشین لە مەزادەکەمان بە شێوەی مەزادە باشە کە خوار سعری بازارە فرۆشێت. هەموو کاڵاکانمان لە ئەمریکا و لە ئەڵمانیاوە دێنین لە هەولێری خۆمان بە شوی ئەپلیکیشنەکەمان عەرزیەکەین باشە هەموو خەڵک ئەتوانێت بەشداری بکات لە مەزادەکە و سعری دڵخوازی پێ بدات. هەر کاڵایەکمان کاتێکی تایبەتی هەیە بۆ تەواوبوونی مەزادەکەی. باشە کاک بێستون، زۆر جار لەلایەن خەڵکەوە باس لەوە دەکرێت لەو مەزادە ئۆنلاینانە ینی شتێکە بە ئەنقەزدانراوە و دەیانەوێت خەڵک نرخەکەی زیاد کا و دوایی بیفرۆشن کە دەگەنا ئەو ئامانجێ هەیە. ئێمە ئەوەشمان بۆ خەڵک ئەو کێشەشمان بۆ خەڵک چارەسەر کردووە. ئەگەر ئەپلیکیشنەکەمان بەکاربێنیت ناوی ئەو کەسانی تیاوە کە مەزادەکەیان لەسەر کردووە باش ئەمەوە ئاکات شەفافی ئیشەکەی ئێمە دەربکەوێت کە ئێمە هیچ ئامانجمان ئەوە نیە کە لەسەر خەڵکی زیاد بکەین. هەر کاڵایەک لە کاتی خۆی کە تەواو بوو بە شێوەیەکی ئاسایی مەزادەکەی تەواو بێت بێ ئەوەی خۆمان هیچ بەشداری لە مەزادەکە بکەین. باشە کاک بێستون، لەو ئەپلیکیشنەدا تاوەکو چەند با بڵێن خەڵک دەتوانێت بۆ خۆش بفرۆشێ؟ ئێمە ئەو سێرڤیسەشمانەیە کە تێیە خەڵک ئەشیایە کە ئەوێت بە ئارەزوودلی خۆی بهێنێ لە لای ئێمە ئەتوانین بۆی ساختکەینەوە ئەشیاکەی بۆ بفرۆشین وەکو ئەشیای خۆمان لە مەزاد بۆی دابنێن. گرنگترین شتیش ئەوەیە کە ئێمە گەرنتیمانەیە 7 ڕۆژ هەر کەسێک کێشەیەکی هەبێت لە ئەشیایەکەی یاخود نەخسە شتێکی بێ ئەتوانێت لە ماوەی 7 ڕۆژە بیگەڕێنێتەوە بۆ ئێمە قەرەبووی کڕارەکەمان بکەینەوە.